ئازیزانم. ئەمڕۆ بە تەوەرێکی تازە هاتینەوە لاتان ئنجا ئەمڕۆ باسی بەخێوکردنی گیاندارە ماڵیەکان ئەکەین ڕاستە نەزانی بەخێوکردنی گیاندارە ماڵیەکان ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر تەندروستیان؟ بەدڵنیاییەوە. جا لیندا تۆ هیچ گیاندارێکی ماڵی بەخێو کردووە؟ بەڵێ پێشتر پشیلەیەکم بەخێو کردووە. باش ناوی چی بوو پشیلەکەو؟ ئنجا ناوەکەی ناوی پشیلەکەم بلادڕینا بوو بە حسابی خۆم ناوم بلادرنا یانی شاژنی خوێن. باش. ئا بە حسابی خۆم ناوێکی زەخمم لێناوە و ئیتر شاژنی خوێنە و ئەمانە. شاژنی تۆیە و شاژنی ماڵەکەیە و. ئەی چی دوای مانگێک زانیم نێرە. باشە ئەی تۆ پشیلە هەبووە؟ منیش پشیلەم هەبووە منیش پشیلەیەکی بەچکەم بەخێو کرد ناوی سێوە بوو ئەوی من ناوی سێوە بوو میش هەروە بە ئاسایی ئەو ڕۆژەی کە هاتە ماڵمانەوە سێوێکمان لە بەردەما بوو وتمان با ناوی بنێین سێوە. ئەوە ناوەکەی خۆشە ناوێکی ناسکە. ئەوەی تۆش ناوەکەی خۆش بوو بەڵام لەگە خۆیان گونجا. ئینجا ڕاستان میوانداری ئافرەتێکی خانمێکی بەڕێزمان کردووە کە بەخێوکاری سەگە بەڵێ بۆ بانگێشتەکەین باسی خیبرەی خۆی و باسی تەجروبەی خۆیمان بۆ بکە لەگەڵ بەڵێ لەگەڵ بەخێوکردنی ئەم گیانلەبەرەیە ئینجا بانگێشتەکەین بێت بۆ لامان خونچە خونچە توانا خۆشحاڵین بێت لەگەڵمانە خونچە خان فەرموو. فەرموو. بەخێر بێیت. سڵاوتان لێ بێ چۆنن تۆ باشیت بەخێر بێیت تەندروستی چۆنە تۆ باشی شکر زۆر زۆر بەخێر بێیت باشی شکر یاخوا بەخێر بێیت فەرموون دابنیشین فەرموون تەندروستی چۆنە خونچە خان یاخوا بەخێر بێیت تەندروستی سەگەکەمان چۆنە تەندروستی بەیلی زۆر باشە لە خوا ناوی بەیلیە بەیلی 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 بەڵێ ئەم ناوە لە چی هاتووە ئەم ناوە وەڵایی لە زۆر ناوە یعنی مەجموعەیە ناو بوو نەمەزای چی هەڵبژێرم ڕاستە. ئیتر بەیلی کە بینیم یەکسەر وتم ئەمە بەیلیە ناوێکی ماشاءاللە جوانە لەگەڵ لێ بێ. خۆیا گونجێ زۆر تەمەنی چەنە؟ قشتۆکەیە. تەمەنی حەوت ساڵە حەوت ساڵ بەڵێ. حەوت ساڵە ماشاءاللە. لای خۆتانە؟ بەڵێ. ئەتوانی باسێکی خیبرەی خۆتمان بۆ بکەی لەسەر بەخێوکردنی سەگەکە و چەنێکە بێ بەخێویەکەی جارێ؟ من سەگەکەم لە 2019 کڕی بەڵێ. ئەو کاتە بەخێوکردنی ئاژەڵ زۆر زۆر نەبوو خاستەن بە تایبەتی سەگ ئیتر چووی دایکم وتی دەی یەڵا ئەزانم یعنی لە مناڵیەوە داوام ئەکردم وت حەزم لە سەگێکە حەزم لە گیاندارێکی تر خۆی بۆ پشیلە چوین ڕاست دەکەی باشە. کە بەیلیم بینی وتم ئەو دڵت چوو بەمە یەکسەر ماشەڵڵا زۆر قشتۆکەیە زۆر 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 جوانە زۆر سپاس بۆ ئێوە هەر تەمەن درێژ بێ ئیشەڵڵا ئیتر سێ جا مانگ بوو کە لە لای خۆم بوو باش باش ڕاستی تۆزێک کێشەی تەندروستی هەبوو ئەو کاتە و 2019 ش مەسەلە ئێمە گەر سۆنەرێ شتێکی سەگ ئەبوایە ڕۆشتی ڕۆشتینا بۆ دەرەوە مان کردا و باشە بەڵام لەخوا ئەی لە بەزیاد ئێستایا چۆن؟ ئێستاوانە ئێستا لێرە هەموو پشکینین و شتەکان بەڵێ ئەکرێ ئەکید ئاسایی؟ سۆنەر فەحسی خوێن هەموو شتێک هەموو شتێکە بۆ کرد بەڵێ. ڤاکسینیشە بۆ کرد کرد؟ بەڵێ بەڵێ ئەکید ڤاکسینی بۆ کەیت؟ بەڵێ دەرزی ساڵانە حەب ئەوانەی هەمووی هەیە. کەوایە بەو شێوەیە بەخێویەکەی بۆ ئەوەی کە هەم تەندروستی خۆت و هەم تەندروستی سەگەکەشت پارێزراو بێت. ئەکید ئەکید. باش خونچە خان لە چیەوە خولەی ئەم بەخێوکردنی ئەم گیانلەبەرەو بۆ دروست بوو؟ بۆ نمونە من کە پشیلەم بەخێو کرد حەزم کرد یەکێک لەگەڵما بێ لە ماڵەکە ها شتێکی بچکۆلە و قشتۆکە و cute لەگەڵما بێ لە ماڵەکە لەوە حەزم لێ کرد تۆ لە چیەوە حەز لێ ڕێک کرد؟ بەیلی هاوڕێمە و ئیتر زۆر زۆر حەزم لە گیاندارێک بوو لە ماڵەوە ناڵێم پشیلە یەکەم ساڵیش کە هێنا بووم دوای دوو ساڵیش دایکم مەرێ وت کە ئەیفەوتێنیت و من وامزانم وتم دوو پرسیارم مانگە لەگەم. بێزارە بم چونکە زۆر خەڵک ئەڵێن ئەڵێن خونچە ناوێرین بە ماڵەوە بڵێین ئەڵێن دوای ئەیفەوتێنی وتم بیدایەت واڵێن باوەڕە بێسە کەسمان ئیدارە ئێستا ناکەین لەگەڵ ڕاهاتوون ئەکید ئەرە منیش وەڵا سەرەتا باوکم ئەی نابێ پشیلە بێنیتە ماڵەکە و بالضبط. دوای خۆی لەگەڵ یاریە کرد ڕێک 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 ئێستا ئێوە جوان ئێستا ئێمە جوانە ئەوە ڕۆڵە زۆر ئاوەدانی بۆ ماڵەکە تەبان ستۆدیۆکەشی ئاوەدان ئەرە کردۆتەوە وەڵا زۆر سوپاس. لە ئیتر ماڵەوە حەتمەن لە ماڵەوە شەوایە ئەرە وەڵا لە ماڵەوە مشکلی بۆ دروست نەکردوون شت ناشکێنێ پەرداخ و بیدایەتی قاپ و قاچاخ بۆوانەی نازانم ئەگەر پشیلە ژوابێ بیدایەت دانیان یەت دانیانەکەوێت و دانیان یەت ئیتر نەعلیە برد و ئیتر هیچمان نەمابوو لە ماڵەکە قەنەفەی ئەدڕان و تا بەرە بەرە ئیتر وازی هێنا. یانی هەتاوەکو نەخۆش بکەوێت ئەو ئەو ڕەتفالانەیە بەو جۆرە شتانە نا نا بۆ نەخۆشی نانە وەڵا بەس ئەگەر ناڵێم هەکە مناڵ بێت زیاتر ئەو شتانەی هەیە ئێستا ئێستا زۆر ئاقڵە هیچ شینێکی نییە ینی کێشێکی نییە خونچە خان لە ڕووی تەندروستیەوە با ئەو پرسیارە بکەم ڕۆژی چەند ژەمەخوا و چەند جاریش لە هەفتەیەکا ئەشۆرێ؟ ڕاستی سەگ نابێت زۆر زۆر بشۆرێ ئێمە ئەگەر بچێتە دەرەوە بێتەوە ماڵەکە قاچی ئەشۆین دەموچاوی زوو ئەشۆم بەڵام ئەوەی بە عام بیشۆم مانگی جارێکە دانیشتنیش ئەوام و هەفتەیەک دووبارە ئەبێتەوە ئەگەر بهێڵێ بەزر ئاقڵەکە ئەشیشۆم مەسەم جەفەکاڵەکەم یەکسە خۆیە دەزانێ بێ بزەبێت زۆر زۆر ئەم ئەم ڕقی لە ئاویشە بەس هینە یعنی ئاقڵە بەو شتانە ئەی بۆ فامیشە وەکو سەگەکانی بەڵێ زۆر زۆر خۆتان بینیتان چیەکە بەبێ من ماشەڵڵای لێ بێت خۆی هەر کاتێک باسی وەفا کرێ یەکسەر سەگێتە زۆر زۆر ئەرەوەڵا زۆر جوانە. سە تۆزێ سترێسە لێرەیە پێی ئەچێت تاوەکو لەگەڵ بزەبت ئەها لەگەڵ ئێ شوێنەکە پشکنێ بزانێ ئەکرێتەوە مانە کێن لێرە بزەبت جا حرەکە و شتی زۆر جوانیشەکە بەس نازانم ئەگەر ئێستا فێری بۆمان ئەوانەت بکا کردووە بەڵێ ئەوەی بەڵێ بۆ پرسیارم لێ بەڵێ بکەم زۆر زۆر شتە زانێ جا خواردن چی نازانم ئەگەر ئەیتێ لێرە بڵێ بیکا بۆمان نەکا تۆ بڵێ بۆمان بەیلی بەیلی تۆ بڵێ بۆمان بکە وڵای ئەدی ئەگەر بزانین ئەگەر ئەرێ ئەتوانی و ئەگەر تاقیکەینەوە ئەزانی ڕایەت وەرە لەسەری بەیلی بە وەرە کوردی پێت وتم بە ئینگلیزی وەڵای بە وابزانم ئینگلیزی ئەم و بە کوردی و خواردنەی ئەیتێ ئەمە چییە بەڵێ ئەمە treat ی بچووک بچووکە من بەما باشە فێری هینا حرەکەکانیم کرد باشە حەزەکەی با من یارمەتی و بم ئەگەر ئەرێ ئەتەوێ یاڵا بدەمێ بەیلی وەرە بەیلی بەیلی وەرە sit وەنی Good girl. شتی زۆر ئەزانێ بۆستە هیچیە بەیلی بەسە بە ئەمەی لێکەینەوە بۆی قەلەق نەبێ باشە وەرە وەرە sit بەیلی paw بەیلی paw Good girl. بەیلی high five بەیلی sit down Good girl. ئینجا لە ئەمەیە لە هەمووی جوانترە باشە بەیلی stay خۆشە ئەمە بەس لەگەڵ خۆتا وایە لەگەڵم کەسێک بەس لەگەڵ مناوە لەگەڵ خۆتا وایە؟ لەگەڵ ئەوانەی ماڵەوە شەوانیە نا نا ماڵەوەی خۆشەوێ بەڵام من زیاتر فێری ئەها نا دایکم ئەها ناڵێم ئێستا هین بووە بەڵێ ئەو چوو هەموو بۆ شتێکی کوردستان بە ماڵی قسە هەمووانە. ئەکات و بەدزی ئێمەوە سنگی بۆ کوڵێنێ بەڵام باشترین شت دەوێت کە خواردنەکەی خۆی بەڵێ بخوا بەڵێ من دایم لە هەوڵی ئەوەیە ئەوە حەت بەخوا چوو بەیلی وەرە تایمی بەیلی وەرە جەوەکە وەرگرێ وەرە وەرە ئەتوانی بیهێنیتەوە وەرە بە قسە وەرە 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 بەیلی وەرە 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 Good girl وەرە وەرە دەی بەخێر بێی. ئافەرم Good girl زۆر ئاقڵیشە بەیلی bark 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 دەی بەیلی bark ئێ باشە Turn turn Good girl ئیتر ئاوایە چەندێکی ویستە ئەم حەرەکانەم فێر کرد؟ وەڵای ئەبێت تەحەمولە هەبێ زۆربەی ئەو شتانم لە یوتوبا دەرهێنا. بە زۆر دووبارەکردنەوەیە ئەو تەمەنە. ئەبێ زۆر زۆر تەحەمولە هەبێ یانی ئەوەی کە پێ ئەڵێم مەسەلە bark کە بوەڕێت بەڵێ بەڵێ. ئەوەیان تەقریبی دوو ڕۆژی ویست لەسەر یەک هەموو ڕۆژەکە بە تایبەتی بەس خەریکی ئەوە بووم بە سنگی مریشک فێرم کرد لە یوتوبا دەرم هێنا زۆر بێ شتەکان کە چۆن فێریەکەی بەس خۆشی زۆر زۆر زیرەکە. زۆر چاکە خواردن چی ئەخوا لە ماڵەوە خواردنی سەر سفرە ئەخوا یا خواردنی تایبەتی نا خواردنی سەر سفرەی ناینێ هەنێ جار سنگی بۆ کوڵێنین خواردن بەبێ خوێ و بەبێ ڕۆن و بەبێ هیچ شتێک نانا قاچی بۆ ئەکڵێنین جگەریش هەنێ جار بەڵام هەوڵی ژێم کە سنگەکەشی بۆ ئەکوڵێنم لەگەڵ خواردنەکەی خۆیان تێکەڵی ئەەکەم بۆی کە چکە گەر سنگەکەی بیت تر ئەتۆرێ لە خواردنەکەی خۆی جا خواردنەکەی خۆی لە هەمووشی باشترە کە بیخوات کێشەی بۆ دروست ناکە بزەبت بزەبت ئەرەوەڵا ئاسانتر لەوانە هەرسی کات و ئێمە زۆ زۆ دڵخۆش بووین زۆر زۆر دڵخۆش بووین بە بینینی بێلیا وایە بەیلی بەیلی و بە بینینی خۆشت زۆر سپاس بۆ گەورەکردنی ئێوە ستۆدیۆکە و جوان کرد زۆر سپاس ئاوەدانە کردەوە ئەزیزان. بەدی ئاوەدانە کردەوە هیواتان هەبوو من تامان زۆر پێ خۆشحاڵین ئێمەش بە زۆر سپاس دڵنیاییەوە زۆر جا سپاس ئەمە خیبرەی بەخێوکردنی گیانلەبەرێک و خیبرەی بەخێوکردنی گیاندارێک بوو کە حەوت ساڵە لەگەڵیایەتی ڕاوبۆچونی هاوڵاتیان بوو لەسەری جا وچانێکی کورد وەرەگرین و یینەوە لاتان بە پرسیاری ورد و درشت ئەگەڕینەوە بەلاتان شاشەکانتان مەگۆڕن. دووبارە سڵاوتان لێبێ ئەزیزانم جا لیندا ئەزموونی بەخێوکەرێکی گیانلەبەرێکمان پیشان نا بۆ هاوڵاتیان جا بینە سەر بابەتە تەندروستیەکەی خۆمان و لایەنی تەندروستی و شێوازی تەندروست بەخێوکردنی گیاندارە ماڵەکان بکەین جا بۆ ئەم مەبەستەش میوانداری دوو دکتۆری خۆشەویست دکتۆر عوسمان جەمیل پزیشکی ڤێتەنەری و پسپۆری نەخۆشیە مرۆژەڵیەکان و بەیان دکتۆر بەیان عەقیل پزیشکی پسپۆری ڤێتەنەری زۆر زۆر بەخێر بێن زۆر خۆشحاڵ بووین زۆر بەخێر بێن زۆر سپاس. ئینجا ڕاستان باسی لایەنی سۆزداریمان کرد کە بەخێوکارێک سەگەکەی بەخێوەکات ئێستا باسی لایەنە تەندروستیەکەی ئەکەین بە گشتی و هەواڵێکیشمان ئامادەیە سەبارەت بەو بابەتە کە سەگەکان بە گشتی گیانلەبەرانیش کاتێک نەخۆشەکەون کۆمەڵێک ڕەفتار ئەنجامەدەن لە دژی بەخێوکەرەکەیان. لە سەرەتاشەوە زۆر ڕانەهاتوون لەگەڵ ئەو جەوەیە لەگەڵ ئەو ژینگەیەی کە تیایا ژین بۆیە کاتیان پێویستە تاوەکو لەگەڵیانا ڕای. بەڵێ ئینجا هەواڵێکمان ئامادەیە هەواڵەکە، مادەیەکی سروشتی دەبێتە هۆی کەمکردنەوەی ڕەفتار و ڕەفتاری توندتیژانەی بەشێک لە سەگە ماڵییەکان. جا لیندا، لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێدا لە ئەمریکا، تاقیکردنەوە لەسەر زیاتر لە 47,000 سەگی ماڵی کراوە و دەرکەوتووە ئەو سەگانە ڕۆژانە مادەی کانابیدۆڵیان پێدەدرێت، بە تێپەڕبوونی کات ڕەفتاری تووندوتیژییان کەمتر بۆتەوە، ئەمەش بە بەراورد بەو سەگانەی کە ئەم مادانەیان پێنادرێت. دەرمانەکە زیاتر بۆ ئەو سەگانە بەکارهاتووە کە تووشبووی نەخۆشیەکانی شێرپەنجە و فشەڵبوونی ئێسک بوون، بۆ ئەوەی ڕەفتاری تووندوتیژانەی سەگەکان بەهۆی نەخۆشیەکانەوە کەم بکاتەوە. جا هەرچەنە تاوەکو ئێستا ئەم دەرمانە لەلایەن ناوەندەکانی خۆراک و دەرمانی ئەمریکاوە پەسەند نەکراوە بۆ بەکارهێنان، بەڵام ئەم توێژینەوەیە دەرئەنجامێکی ئەرێنی خستۆتە ڕوو. ئنجا ڕاستان بە گوێرەی دوایین ڕاپرسی دامەزراوەی بەرهەمەکانی گیاندارە ماڵیەکان لە ئەمریکا APPA نزیکەی 68 ملیۆن هاوڵاتی ئەمریکی سەگ بەخێو دەکەن و وەکو بەشێکی گرنگی ژیانی خۆیان تەماشای دەکەن. جا لیندا بەڕاستی ڕێژەیەکی زۆر لە بەخێوکردنی سەگ هەیە لە ئەمریکا بۆیە حکوومەتی ئەو وڵاتەش بیری لەوە کردوتەوە کە بتوانێ توندوتیژی و چارەسەرێک کەم بکاتەوە بۆیە ئەم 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 دەرمانەی دۆزیوەتەوە جا هیوادارین لە داهاتووشە بە سەلماندن بیسەلمێنن و هۆکارێکی باش بێت و ئیشەڵا سەرکەوتووە بێ بۆ ئەوەی کە مەترسی ئاژەڵە ماڵەکان بۆ بەخێوکەرەکانیان کەم بێتەوە جا ئەمڕۆ ئێمەش بە ورد و درشتی باسی لایەنە تەندروستیەکەی ئەکەین و بە پراکتیکی بە عملی ئەچینە ناو ئیشەکە و جا لیندا کۆمەڵێ خونچەخان باسی خیبرەی خۆی کرد لەگەڵ بەخێوکردنی سەگەکەیە کە حەو ساڵە بەخێوی کردووە لە سەرەتاوە قورس بووە لەگەڵیە ئەم ئەم قورسیە و ئەم لە سەرەتاوە باسی ئەوەی کرد کە دانی هاتووە و قەنەفەی دڕانووە و ئەم شتانەی کردووە ئیشەڵا ئەم مادەیە بەشکم سوودێکی هەبێت و بتوانێت کاریگەریەکی باشی هەبێت جا ئەمڕۆ ئەچینە لای لایەنە تەندروستیەکەی و پرسیاری تەندروستی و پرسیاری زۆر زۆر گرنگ ئاڕاستەی دکتۆرەکانمانەکەم دووبارە زۆر بەخێر بێن دکتۆرە ئازیزەکان زۆر خۆشحاڵ بووین با لەوە دەست پێ بکەم دکتۆرە بەخێر بیت ئەم دوو سەگە ئازیزەمان ناویان چییە؟ ئەمەیان ناوی مایایە سامۆیدە باشە ئەمەش شوگەرە باش شوگەر شوگەر جوانە ناوی خۆی بەخۆیەتی ئەوە عاقڵە دیارە زۆر بە عەقڵی دانیشتووە شەکر هەر زۆر باش نییە بەڵام ئەم زۆر زۆر باشە لە شەکر باشتریشە. ئەنجا دکتۆر ببورە ڕاستە باوترین نەخۆشیەکانی کە لە ئاژەڵەوە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ چییە؟ واتە نەخۆشیە مرۆژەڵیەکان. بەڵێ سەرەتا زۆر سپاس بۆ دەرفەتە ڕاستی کۆمەڵێک پێش ئەوەی کە دەست پێ بکەین تەوەرەکەتان بەڕاستی تەوەرێکی گرنگە لەبەرئەوەی کە وردە وردە هەموو ماڵێک سەیرەکی ئاژەڵێکی ماڵی تیایەتی ئیتر پشیلە بێ سەگ بێ لە بواری کوردەواریە کەوە سوێسکە ئیتر ئەمە کۆکتێلە بەبەغایە کۆمەڵێک ئاژەڵ بۆتە هاوڕێ لەگەڵ مرۆڤەکانە لەبەرئەوەش بەڕاستی وەکو باستان کرد لە پێشێ کە ئەوەی کە ئاژەڵ بەخێوەکە ئەبێ بۆ خۆی کۆمەڵی زانیاری کۆکاتەوە لەسەر و ئاژەڵی کە بەخێوێکە ئەم ئاژەڵە پێداویستەکانی چین یعنی هەر بۆ نوکتەیە من خوشکەزاکم لە ئەڵمانیا هامستەرێکی کڕی هامستەرەکە خۆی بە 200 یورۆ بوو بەڵام کە چوو لەوێ کۆمەڵی یاسا و ڕێسا هەیە کە ئەم ئاژەڵە چۆن بەخێوەکەی پێداویستەکانی بایی 700 یورۆ بوو. ئەبێ یاری تیا بێ قەفەسەکەی ئەبێ پانەکەی ئەوەنە بێ و بەرزەکەی ئەوەنە بێ و شێوازی ئاوەکەی و شێوازی خواردنەکەی یانی بەستم ئەوەیە لێرە هەموو ئاژەڵێک کۆمەڵێک یاسا و ڕێسای خۆی هەیە ئەو کە بەخێوێکە بەڕاستی بەداخەوە من بینیومانە ڕۆژانە ئەوە دکتۆرش لەوانەیە لە کلینیکە ڕۆژانە بیبینێ کەسێک حەزی لە ئاژەڵێکە و پشیلەیە ئەکڕێ و نازانێ چۆن بەخێوێکا و چەندین جار بینیومانە پشیلەیەکی زۆر جوانی ماڵی فڕێدراوەتە سەر جادە لێی بێزارە بێ هەر لە هەفتەی پێشووە کەیسێک هات بۆ لام کە دوای چارەسەر و شت سەیرەکەم دوای هەفتەیەک کەسێکی تر هێنای وتم ئەوە لە کوێت بوو وڵات سەر جادە دۆزیمەوە یعنی بەڕاستی ئەم ئەم ڕەفتارانە زۆر زۆر نامرۆڤانەیە. دەست خۆش بێ دکتۆر بەیان یەک پرسیار ئەو سەگانە ماچیانەکەی ئەگەر ماچیانەکەی تەندروستە ئەمن ماچیان ئەکەم باشە لانی تەندروستەکەی لایەنی تەندروستەکەی کە هەر ئاژەڵێک هەرچیەک بێ کە بڕیارە دابی بیتە ماڵەوە و دەستی لێ بیت و خۆش بوێ و بیکی بە ئاژەڵی خۆت ئەبێت کوتان و حەبی کرم دکتۆری ڤێتەرنەری پێش هەموو شتێ بیبینێ فەحسێکی مەزبوط ئەکرێ عەفو کە دکتۆرێکی ڤێتەرنەری جوان جوان سەیری ئەکا فەحسی ئەکا بە هەموو شێوەیەک بە پێی پێویستی فەحسەکان کە بۆی ئەکا ئینجا دوای ئەوە بەڵێ ڤاکسینی بۆ ئەکا لەگەڵ deworming یا با بڵێین حەبی کرم و لە هاوینە پێویستیان بە قەترەی حەشەراتە بۆ ئەوەی چکە ئەمان مویان هەیە و زۆر هەیە لە حەشەراتەکان یا با بڵێین پیانەوە هەڵ پیانەوە نووسێن و ئەچن ناو مۆکانەوە ئەنواع کێشیان بۆ دروست دەکەن على الأقل لە پاکتەمیزیانە ئەمە دوای شتنەکە ئەبێ قەترەیان بۆ دابنرێ بۆ سەر پێستیان باش دکتۆرە کە ئەمانەی بۆ کرا ئەروەڵا من ماچی ئەکەم و هەموو خاوەنەکانیشیان ماچیان ئەوانیش ماچمان ئەکەنەوە بەم زمان لێسانەوەیە بەڵام من زۆر جار هەموو جارێک ئەڵێم ئەڵێم قەیچەکە با دەستم ماچکە مشکلە نیە تا ئەوەنە تا ئەوەنە. لێسانەوەی زمان کێشەی نییە دکتۆر؟ لای من نا. ئەی لای دکتۆر؟ سۆزداریەوە. ڕاستی ئەو بابەتە بابەتێکی سایکۆلۆجیە یەکەم دووهەم باشە. زانست زانستی پزیشکی ڤیتەرنەری و زانستی پزیشکی بە گشتی بە قەناعەتی من وایە وەکو ئیختیساسێک لە نەخۆشیە مرۆژەڵەکانە سەتا هەشتای ئەو کێشانەی کە نەخۆشی هاوبەش لە نێوان مرۆڤ و ئاژەڵ حەل کراوە بە ڤاکسین و بە دەرمان و بەس ڕێژەیەکی تری هەر ماوە ئەو ڕێژەیە کە ئەوە باسی ئەوە کەمێک ڕازی نابێ باسی وەڵی من ناتم دکتۆر تۆ دۆستی ئاژەڵی خۆت دۆستی ئاژەڵی خۆت بەڵێ بەڵێ بە تەئکید پزیشکی ڤێتەرنەری بی ئەبێ دۆستی ئاژەڵ هەتانە لە ماڵەوە معادلەیەکە هەتانە وەڵا عەفو پشیلەمان هەبوو بەس بەهۆی سەعیکردن و تەلە مناڵەکان گەورەبوونی تر ئەوە دکتۆر یەک پرسیاری دەرونیم هەبوو لەوە بیرم هاتەوە خۆم پشیلەم هەبوو ها لە زانکۆم خوێند و ئیشمە کردوانە مەجالم زۆر بۆی نەبوو بەس زۆر زۆر خۆشمەویست ناچار بووم لای بم ئیتر هەفتەیەک کابە گرتمی و باری دەرونیم تێکچوو بەس ئێستا ڕقم لە پشیلەیە لە دوای ئەو شتەوە یانی ئایا هەموو کەسێک وایە یان بەس من ئەوە ڕەد فعلێکی نەفسیە بۆ ئەو تەعزیبە کە بۆ کە دراوی دەمە یەک دوو ئەم پشیلە فەقیرە حەقی چیە ئەگەر کەسێ لە سەعی کردن بێ وەڵاهی من لەوە تێناگەم و حەزەکەم یانی بەڕاستی تەلەبەیەک جوابم باتەوانی. دکتۆر با بە لایەنە تەندروستەکە و لایە بنەما زانستیەکەی لەگەڵیا بڕۆین لە لە کلتوری ئێمە ئەو قسەیە هەیە ئەڵێن کاتێک کە لیکی سەگ بەرێ بکەوێ ئەبێ حەو جار بە گڵی سوور خۆ پاکەیتەوە ئەم قسەیە ڕاستە؟ ئەوە کاک ڕاسان گیان ئەوە ڕاستی تیایە بەڵام چ ئاژەڵێک بەڕاستی هەتا لە شەرعیشا لە قورئانی پێرۆزیشا کە سەیری چەمکی سەگەکەی یەعنی کە باسی ئاژەڵی سەگ ئەکرێ بە دوو شێواز باس کراوە سەگێکمان هەیە ئەمە پێڵێن سەگی بێلانە سەگی دەرەوە ئەوە بابەتێکی تەواو جیاوازە سەگی ماڵیش کە لە قورئانا لە شەریعەتی ئیسلامە بە ناوی سەگی موعەلەم هاتووە چۆن ئەمە لاش نیم ڕاستی بەس متابعەیەکی ئەو بابەتەم زۆر لەسەر خوێنۆتەوە سەگی موعەلەمی پێڵێن سەگی فێرکراو لە زەمانی زووشا کە ڤاکسین نەبووە کە دەرمانی ئاژەڵیش نەبووە سەگی فێکراو جیاواز بووە لەگەڵ سەگی بێلانە، سەگی دەرەوە. چونکە بەڕاستی ئینکار ناکرێ یانی کەس ناتوانێ ئینکار بکات لە ڕووی تەندروستیەوە سەگێکی بێلانەی دەرەوە کە ئەچێ ئەمڕۆ لێرە شتێکی پیس ئەخوا ئاژەڵێکی خواردنێکی ناتەندروست ئەخوا ئاژەڵێکی مردارەوە بوو ئاژەڵێکی پارچە گۆشتێکی بۆگەن پارچە هینێک ئەنواع شتە خوا ئەمڕۆ لێرەیە بەیانی لە ڕاپەڕینە دوو بەیانی لای عەربەتەوە ئەیبینی ئەم ئاژەڵانە بە تەئکید کۆمەڵێک مێرووی پێوەیە، کۆمەڵێک مشەخۆری تیایە، کۆمەڵێ ڤایرۆسی تێچێ، کۆمەڵێ هینیش ئەکات، یانی کۆنتاکتێک دروست ئەکات لەگەڵ ئاژەڵی کێوی ترا. لەگەڵ گورگا، لەگەڵ ڕێویا، لەگەڵ کەمتیارە. ئەم پەیوەندییە بەڕاستی ئەبێ ئێمە لە لایەنی زانستیش و لایەنی شەرعیشەوە بە تەواوەتی جیاوازییەک دانێین لە نێوان ئاژەڵی ماڵی کە بەم شێوازە بەخێوەکرێ لەگەڵ سەگێکە کە بێلانەیە لە دەرەوە بەخێوەکرێ هەتا مرۆڤیش یانی گەر بێینە سەر مرۆڤیش مرۆڤی بێلانە هەیە لەسەر جادە خەڵک توخنی مرۆڤەکە ناکەوێت چونکە ماوەیەکە لەسەر جادەیە و دکتۆرا چڵکن قسەی بوو پێ خۆشە. ئەمەیان پێ خۆشە بەس ئەمە. تەنانەت مرۆڤیش یانی مرۆڤیش کە لەسەر جادە مایەوە تووشی بەکتریا بێ و نەخۆشیە بێ و ماوەیەک ڕاستە. خۆی ناشوا ئینجا خەڵک توخنی ناکەوێت نە چ جا ئاژەڵێکیش. ئا دکتۆر کەوایە مەسەلەکە بەکتریا و ڤایرۆسە من یەکسەر شتێکم بیراتەوە پەیوەندی بەس تخوا نێوان با جوابێکی دکتۆرە بەیان بەمەوە باشە. با سۆزداریە خۆشەویستی ئاژەڵەکەوەمان لێ نەکا کە هەندێک شتی نەخۆشیمان ئەتوانین بیر بچێتەوە. ڕاستە. وایە وا بەس هەر باشە بەڕاستی. ئەتوانین خۆشمان بپارێزین و خۆشەویستی ڕاستە. خۆشمان هین بە تەئکید بە ڕاستە تەئکید. ئینجا منش ئەو بەرنامەیە هەر لەبەرئەوە کردووە بۆی لە هەردوو لایەنەوە هەم تەندروستی خۆمان هەم بەس دکتۆرە بەیان زۆر لە حەد یەعنی سۆزێکی باشی هەیە سۆزێکی بۆ زۆری ئاژەڵان. هەیە ئا سۆزێکی زۆری بەڵام هەیە. مەسەلەن ئەگەر بشزانم نەخۆشە یەعنی عیلاج ئەکرێ و عەینەن شت ئەینەوە چۆن سەرەوە. چۆن نەزانی ئەزانین نەخۆشە؟ نەخۆشە؟ ئاژەڵ ماتە کزە باش. کە نەخۆش بوو خواردن ناخوا عادەتەن وەکو بڵێی پشتی کوڕە یەعنی بێتاقەتە یەکسەر ئەزانی. یانی ئەوەی خاوەنی بێ حەتا لەسەر جادەی ئەڵێ کە ئەچم من نانیان ئەیەمێ بۆ نمونە ئەڵێ سەیارەکەم دانێم هەموو ڕائەکەن بۆ لام ئەو ماوەتەوە لە سوچەکە ڕاستە. نایەت یانی ڕێک ئەزانی کە کزە و ماتە تێت ئەگەیەنێ بۆ بەو ڕاستە. هینە گوێچکەیان شۆڕە بێتەوە یانی کە سەیریەکەی ئەزانی ئەم ئاژەڵە ماتە. تەبعەن خاڵێکی تریش هەیە لەسەر قسەکانی دکتۆرە بەیان خاوەنی ئاژەڵەکە خۆی ئەزانێ یەکسەر کۆمەڵێ سلوکیاتی ڕۆژانە هەیە لەگەڵ ڕاهاتوو هەچ گۆڕانکارێ بێ هەستی پێکا ئەڵێ ئاژەڵەکەم تەواو نییە بالضبط یەکسەر مینێکی خبرێک وەرگرن. یەکسەر ڕاستە هەست ئینجا بەوە ئەکەی. دکتۆر پەیوەندی نێوان خانمانی ئێوەتان دووگیان لێتمان بە شەڕە وابزانم. نا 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 شەڕ نا ئێمە ناکەین شتی وا شەڕ ناکەین. ناکەین ئا بەس بەس یەک ئەمانەوێ شتیش هەردوو هەیە لایەنەکە بخەینە ڕوو. بەڵێ عەفوو یەک شت هەیە کاک دکتۆر باسی کرد بەڵام زۆر مویمە ئەم ئەمەی کە ئەڵێ بە قوڕی سوور بەڵێ قوڕی سوور خۆی لە چیەوە هاتووە باشە مادەی یۆدی تایە باش ئەگەر یعنی معقمە باشە جوانە ئەو ئەو قوڕی سوورە ئەوەیە یعنی تەنانەت خەڵک کە لە سەیرە یعنی ئەو لینجیە لی ئەکاتەوە پیسێک پیسێکە لی ئەکاتەوە یعنی هەر ئەوەیە کە یۆد مادەی یۆدیش خۆی ئەو ئەو مادەی یۆد یعنی لە قوڕی سوورا هەیە بۆیە کا بەکارهێنراوە لەبەرەوەی جاران ئەو شتە نەبووە ڕاستە یعنی بەپێی با بڵێین ڕۆژگار کە دنیا پێش ئەکەوێ ئەم مشکلەیە بەوە زۆر زۆر بە ئاسانی حەل ئەکرێت دکتۆرە خۆی هەموو شتێک عەفووم کەن لە ئەخیرا پاک و تەمیزیە ڕاستە بەڕەئی من دڵنیایەوە. ئەگەر ئاژەڵ هەبێ لە ماڵەوە گەر تۆ لە ڕۆژێکا چۆن دوو خۆمان جار پارێزین دەستە شۆی دکتۆرە؟ واو لێ دوانزە جار دەستە ئەشۆی بەس باش. ئەمە پاک و تەمیزیە باوەڕکە زیە ئەکا کەم ناکا. باش. یەک جا ئیزافە دکتۆر. هەبوو وەڵا بۆ قسەکانی دکتۆرە بەیان گڵ خۆڵ جگە لەو مادەیش کە باسی کردووە دیتایە هەندێ مادە هەیە پێڵێن ئەنتیبایۆتیک هەر ئەنتیبایۆتیکی پەنسلین و سترپتۆمایسین و ئەمانەش هەر لە خۆڵەوە پەیا کراوە کۆمەڵێک مادەی تیا ئەنتی دژە کەڕووشی تیایە یانی خۆڵ کە فەحس کراوە بەڕاستی هەرچی هۆکاری نەخۆشیەکانە توانای هەیە کە هەمووی لابەرێ جگە لە خۆی ئەگەر لە دەستا چەوریەک هەبێ یان مادەیەک هەبێ ببێ بە بەربەست لە بەینی بەکتریاکە و لە بەینی پاک و تەمیزەکە ئەو خۆڵە بە تەواوەتی لە ناوێ بە ئیستەش یانی بە گوێرەی زانستیش باشترین پاکەر پاکەرەوە گڵی سوورە. باشە. جا دکتۆر پەیوەندی نێوان خانمانی دووگیان و پشیلە کە دکتۆرە یەکسەر جێینەوە. یا پێش دووگیان بوون. زۆرێک لە کلتوری ئێمە خۆش باشە یاڵا فەرموو ئەم جوانتر یعنی زۆرێک لە هینەکە کلتوری ئینا ئێمە نانا. قسەیەک هەیە جا ئەڵێن کە بابزانم ئەڵێ. ئەگەر ئەگەر خانمان پشیلە بەخێو کەن تووشی جۆرێک لە تۆکسۆپلازمۆس. نەزۆکی ئەبن. جا تۆکسۆپلازما وایە. پێش ئەوەی جوابی پرسیارەکەمان بێتەوە دکتۆر دکتۆر ئاسایە گە پشیلەکان بینین سەگەکانیشی لێ بن یان پشیلەکان ڕێ ناکەون بەیەکەوە؟ خۆی سەگ زۆر وەکو زۆر تۆمە فەقیرە جیلی. حەزەکا ڕەفیقایەتی پشیلەشکە باشە زۆربەیان تەبعەن ناتوانین شتەکە بە تەعمیم باس بکەین ڕاستە. 100% بەڵام پشیلە عامەتەن زۆر حەزیان لە سەگ نییە. باش دەست خۆش ئینجا یانی ئێستا لەبەرەوە ئێستا من ئەمان لا ئەبەم دەست ئەگەر خۆش. با یارمەتییەکم بەن. هاوکارانیشم یارمەتیمان بەن و دوو پشەکە پشیلەکەمان بۆ ئەهێنین. بێنن حەزەکەی ئەمە بەرە دەستی من وەرن وەرن فەرموو. وەرن وەرن مایە بڕۆ وەرە شوگەر گیان بڕۆ وەرە لەگەڵیان. شوگەر وەرە ئەف دەست خۆش ئەف. وەرە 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 وەرە. ئێستا من نەجاتم بوو کە قسەیەکم کرد بەدڵی نەبوایە ساتی بۆ هاوکارانم ناکردم. یارمەتیم بەن. ئەرەوەڵا دکتۆرە زۆر زۆر جا دکتۆرە باسێکی پشیلەمان بۆ بکە تاوەکو پشیلەکان هێنین باسێکی پشیلەمان بۆ من باسێکەمەوە فەرموو فەرموو وتەیەک هەیە یان تێگەشتنێکی هەڵە هەیە کە ئافرەتی دووگیان هەبوو لە ماڵ یان بەعام ئافرەت هەبوو لە ماڵ نابێ پشیلە هەبێ یان نابێ ڕاستی ئێمە لە زانکۆی سلێمانی ئەمەیان دەرنێنین بەڵێ بەڵام بەس خۆم ئەتوانم دەری بێنم باشە فەرموو لە زانکۆی سلێمانی ئەگەر هەڵە نەبم دکتۆرێکی بەڕێزمان هەیە دکتۆرە شادان پسپۆرەکەی هەر مشەخۆرەکانە باشە ماستەر نامەکەی لەسەر ئەم توکسۆپلازمایە بەڵێ ئەنجا کە توێژینەوەکی کردووە ئەگەر غەڵەت نەبم لە داتاکانیا لە پشیلەی دەرەوە ڕێژەی تۆکسۆپلازما چەنە هەر ئەو ئەو مشەخۆرە کە ناوی تۆکسۆپلازمایە ئەوە کێشەکەیە کە بۆ ئافرەتی دووگیان دروستەکە ئەبێتە هۆی بەرخستن لە قۆناغی جیاجیاکانی دووگیانیە باشە ئەم لە پشیلەی دەرەوە ڕێژەکەی لە لە خراپترین ژینگە سەتا سیانزەیە سەتا بۆ سەتا پانزە یانی سەتا پانزەی پشیلەی دەریشەوە کە هیچ ڤاکسین و دەرمان و پاک و خاوێنی و مەرجی ڕێنمایە تەندروستیەکان نەکرابێت سەتا پانزەیان هەڵگری تۆکسۆپلازمان. ڕاست. یانی بۆ پشیلەی ماڵەوە ئەوە هەر سەتا بۆچی هەڵگری تۆکسۆپلازمایە چونکە ئەو پشیلەی دەرەوەیە هەندێ جار مشک ئەخوا مشکیش cycle ی ئەو یان جرج ئەخوا cycle ی ئەو تۆکسۆپلازمایە لە بەینی جرج و مشک و پشیلایە بۆیە بەڵام پشیلەی ماڵەوە لەو شتانە زۆر بەدوورە کەواتە یانی تێر ئەتوانین دروست نییە بڵێین دکتۆر ئەتوانین وایە؟ بڵێین لە پشیلەی ماڵەوە ڕێژەکەی سفرە ڕێژەی جوان تۆکسۆپلازما دەست خۆش. ئەگەر بەو شێوە تەندروستیە بەخێو کرێ. دکتۆرە تەواوە جوابەکەی پێ ئەگەر خۆش بوو. حەبی کرمی بەیتێ الت یانی ئەوە ز ها ئەگەڕێینەوە هەموو جارێک هەر ئەگەڕێینەوە سەر ئەوە ڕاست. ئەوەی پشیلەی بەخێوەکا تەنانەت یانی لە حەوشەش بێ باشە. ئەوەی ماڵەوە تەبعەن کە ئەیبەی بۆ لای دکتۆر ڤاکسین و deworming باشە. ئەو مشکیلانە هەمووی بۆ حەلەکا لەشی ئەم پشیلەیە تەنها وەکو ژوورێکی میوان وایە بۆ ئەو بۆ تۆکسۆپلازما بێ یا بۆ هەر نەوعە کرمێکی کە بێ کە لە لەشیانایە فەقیرانە جارێ ئەوانەی سەر جادە بێ ئەمانە جاری وایە شتێک ئەخۆن تووشی ئەو حاڵەتانە ئەبن بەس کە مەزبوط بێ خاوەنەکەی لەسەر deworming و vaccination ەکەی ئەو کێشانەی یعنی زۆر زۆر لێی دوورە بێ یعنی تەنانەت من ئەڵێم ئەوی لە حەوشەش هەیەتی ئەتوانێت لەگەڵ خواردنە تەڕەکە هەموو جارێ بەیناوبەین لەتێ حەبی کرمی بۆ دابنێت. دکتۆر بەیادی ئەوەی من جاران پشیلەمە بۆ ئەتوانەوە پشیلە دەرکەم؟ ئەو پشیلەیە هیوادارم بێتە دەرەوە لەگەڵ تۆزێ شەرمنە بەس ئەم چاوشینە بەرە من ئەوەی کە دەرەهێنم. حەزەکەی ئەوان بەرە دەست من؟ ئەمە بەرە. ئەمە ناوی چییە؟ ئەمە ناوی لولووە. توانی یارمەتیم بەی دکتۆرە؟ ئەمەیان ماشەڵڵای لێ بێ و چاوشینانی زۆر جوانە دکتۆرە. زۆر زۆر وەرە دەعبول. ئەمە نەوعێکی کێیە لە پشیلە پێوترێ munchkin پشیلەی قەزەمن باش بیگرە بزانم طبعا عفوم کە ها نایەوێت شەرمەکە ئەمە زۆر هەموو کەسێ نەناسێ ناچێتە بەس ئەوە زۆر زۆر ئەوە ئەتوانی یعنی ئەمەیان بۆ تۆ دکتۆرە ئەگەر دیقەت بی بەشێک لە مویەکە و بەشێک لە توکەکەی لێ ئەبێتەوە لە جەستەی با بەو پرسیارەوە دەست پێ بکەم ئەم توکوموە هەستیاری دروست ئەکا بۆ بەخێوکەرەکانی؟ بەڵێ هەیە خۆی هەیەتی هەشە تووشی ئەبێ زانین چی مەسەلەن هەیە پێم ئەڵێ 20 پشیلەم هەیە لە ماڵەوە دوای تووشی حەساسیەت بووم طبعا تووشە بی دڵنیا تووشە بی کاتە چارەسەری هەیە هەموو شتێ حەدی هەیە یعنی ئەوە تخوا باک تەوزیح بەین لەسەر ئەوەش مەسەلەی حەساسیەت لە توکی مو هەیە مەسەلە ئەوە نییە توکی پشیلەکەیە باشە ئێستا هەیە نەوعە چەرچەفێک ئەکڕێ مادەیەکی تیایە هەست ئەڵێ دوای ماوەیەک ئەو چەرچەفەم کڕی و هەست تووشی هەستیاری بووم هەیە بە پەڕی مریشک هەستیاری بۆ دروست هەیە بە پاقلە هەستیاری بۆ دروست یعنی پەیوەست نییە بڵین توکی پشیلەکەی هەستیاری کەسەکە خۆی هەستیاری بۆ مادەیە هەیە قسەکانی زۆر بەدڵە جا یەک شتی کە هەیە پرۆتینێک هەیە لە لەشی پشیلەیە ئەو پرۆتینە لە عەفو لە لیکیایەتی کە توکەکەی خۆی ئەلێسێتەوە هەنێک کەس هەیە بەو پرۆتینە حەساسێتی هەیە یعنی ئەمە شێکێکە لە نوع حەساسێتەکان یعنی خەڵک هەیە ئێستا ئەم پشیلەی من لێرا دامناوە ئەگەر لەو بەریشەوە بێ ئیتر وردە وردە دەستەکا بە پژمین ژێر چاوی هەیە ئاوسێ مەسەلەن ئەو حەساسیەتیان هەیە بەو پرۆتینە ئێمە لای خۆمان نییە بەس لە دەرەوە من ئەو پرۆتینە هەیە ئەی کڕن ئەی بەم پشیلەیە باشە بڵین دژی ئەو پرۆتینە عفو ئەم ئیتر لە لیکەکەیە نامێنێت چکە دژەکەی وەرگتووە ئەو حەساسیەتە بۆ خاوەنەکەی نامێنێت. جوانە. ئێمە شتێک هەیە لێرە زۆر زۆر سەیرە وەکو ئەمەی کە بەسەر ئەم گوڵە جوانەیە هاتووە خەڵک لێرە کە نەخۆش ئەکەوێ. دکتۆرەکان خاسەتەن بۆ نمونە هەر نەخۆشیەک هەر نەخۆشیەک و بزات یعنی قەزا وڵا دوور بەس نەخۆشی با بڵێین کانسەر و ئەوانە یەکسەر ئەڵێ ئەگە دراوسێکەشتان سەگ و پشیلەی هەیە لای بن لە لە ئەوروپا خەڵک کە نەخۆش ئەکەوێت دانێکی وای بۆ ئەکڕن بۆ ئەوی نەفسیەن هەست بە ئیسراحەت کا چونکە ئەمە بمانە نەمانەیە لە ماڵەوە خۆشیەک ینی ئیسراحەتێکی نەفسی ئەیا بە کەسەکە ئەرکە خزمەتە مەسرەفە. دڵی خۆش بێ لە هەندێک سایکاتریکەکان بڵێن پزیشکانی نەخۆشی سایکۆ دەروونیەکان ئێستا بەخێوکردنی ئاژەڵ وەکو ڕاچێتە وەکو دەرمان ئەنووسرێ جوانە. هەندێک کەیس هەیە ئەڵێ ئەبێ لە ماڵەوە ئاژەڵێکی بۆ بکەن بەتایبەتی بۆ هەندێک حاڵەتی ئۆتیزمیش ئێستا ماشەڵڵا خۆتان پڕ پڕ زانیارین پێویست ناکا ئێمە هەر پرسیار بکەین ئەوەنە پڕ زانیارین ماشەڵڵاتان لێ بێ خۆتان جا دکتۆر با من یەک پرسیار بکەم تۆم و جێریمان بینیوە پشیلە و سەگ هەر بەیەکەوە دانویان بەیەکەوە ناکوڵێ بەیەکەوە ڕێ ناکەون ئەمێ ئەو پرسیارە بکەم کامیان پاکترن شتێکی وامان هەیە لە ڕووی تەندروستیەوە بڵێین ئەمیان پاکترە یاخود ئەمیان پاکترە؟ دڵنیام دکتۆر ئەو پرسیارەی پێ خۆش نییە بەڵام لە لایەنە تەندروستەکەوە بۆمان ڕوون بکەرەوە دکتۆر. ڕاستەکەی بە قەناعەتی من وەکو پاک و خاوێنی ئەوە پەیوەستە بە تا چەند بڵێین گرنگی تەندروستی بەخێوکردنی خۆت پێداوە یانی ڕێنمایە باش تەندروستیەکان جێبەجێ کردووە. جوانە. پشی بەس یەک خاڵ هەیە لێرە جیاوازی سەگ و پشیلە ئەو ئا لەو خاڵە لەوانەیە متفق نەبێ لەگەڵ با بزانین جوڵی ئا ڕێکەین. ئێستا بۆ نمونە پشیلە تەبعەن پشیلەش خۆی بە تەبیعەتی خۆی زۆر social نییە یانی بە گروپ ناژی بەڵێ. پشیلە لە zone ێکی زۆر کەمە ئەژی سەیرەکەی لە دەوروبەری ماڵەکەتایە باشە. ئەو پەڕی ئەو پڕی بچێتە گەڕەکی ئەو دیوە بەڵام ئەمە کە بچووت گەڕەکی ئەو دیوە بە تەئکید ئەم zone ە لەوانەیە شتی پیسی زۆر تیا نەبێ بەڵام سەگ zone ی گەڕانەکەی فراوانترە بەڵێ. ئەگەڕێ زیاتر ئەگەڕێ بۆ خواردن لە زبالە ئەگەڕێ لە هین ئەگەڕێ شتەگەڕێ شتی تۆپیوە گەڕێ پشتی خراپ و ئەمانە ئەخوا ئەو جیاوازیە ڕەنگە هەندێک لە ئاژەڵی بێلانە باسەکەین ڕەنگە هەندێک نەخۆشی و ڤایرۆس و parasite و کرم و ئەمانە لە سەگەکە لە پشیلەکە زیاتر بێ ئەم جیاوازی ئەوی بەهۆی جوڵەکەی zone ی جوڵەکەی یانی zone ی ئەو ئاژەڵە زیاترە لە zone ی جوڵەی پشیلە. کەواتە ژینگەکە وای کردووە. ژینگەکە وای کردووە. کەوایە دکتۆر ها ئەڵێن ئەگەر پشیلە زۆر لە ماڵەوە بە تەنها جێ بێڵێ بێتە هۆی خەمۆکی ئەوە ڕاستە؟ بەڵێ. بۆ پشیلەکە؟ بەڵێ. هەموو ئاژەڵەکان وان. هەموویان؟ بۆ هەموو ئاژەڵەکان وایە. هەموو ئاژەڵەکان وان. دکتۆر من خۆم پشیلەم بەخێو کردووە پشیلەیەکی بەچکەم هەبوو بەڵام لەبەرئەوەی نەمەتوانی کاتێکی تەواوی بۆ دابین کەم و بە بۆنی ئیش و کار و خوێندنەوە نەمتوانی کاتێکی تەواوی بۆ دابین کەم بۆیە بەخشیم هەر زۆریشم پێ ناخۆش بوو کە پشیلەکەی خۆم بەخشی چونکە زۆر گوناحن هەر وەکو ئەم بوو سەرگەردانن بەڕاستی کاکە ناوم ئەمە نابوو ئێوە سێوە حسابی کەن زەلامێک یعنی ڕاستە تەشبیهات نییە لە بینی لە بینی مرۆڤ و ئینسان یعنی بەڵێ مقارنە نییە ئەسڵەن بەس یعنی سەرگەردان ئەبن تەواو. ئێ تۆ من حەزەکەم هەچ کەس کە قەرارەیە ئەم پشیلەیە ئەو سەگە بەخێوکە بەڵێ ئەبێ بزانی ئەمە دەست تەمەنی بۆ نمونە تۆ بۆ دوانزە ساڵ ئەمە لەگەڵتایە. باش دەست خۆش بێت دکتۆر با جا بڕۆینە بەس لای با یەک با هەر یەک شت ئەنجامی ئەو هەیە قسەیەوە با یەک پەیام مشتەرەکی فەرموو. منیش دکتۆرە بەیانیشە پەیامی بۆ ئاژەڵ بەخێوکەرەکان لە ماڵەوە یا ئەوەی ئەگەر حەز کاتت ئەکات. نییە تخوا کاتت نییە بەخێوی دەست خۆش مەیکڕە. وا. و ئەمەی یەک ئەو شتی پەیامانە کەشتان بگەیەنین یەک ئێمەش. شتی کەش هەیە من بە خەڵکی ئەڵێم من ئەوەش ئەکەین سەگ و پشیلە هەیە هی بەخشینە بەڵێ. کە ئەتەوێ یەکەم جارتە و قەت نەو نەوبووە دانەیەکی بەخشین وەرگرە جوانە. بزانە تۆ بەڕاستی ئەتوانی ئەتوانی بەخێوی بکەی. هەیە چونکە یەکەم زۆری حەز لێیە بەس توانا جیایە حەز جیایە. ڕاستە. ئەمە زۆر زۆر دەست مهمە. خۆش بێ. دەست خۆش دەست بێ. خۆش. زۆر زۆر خۆشحاڵ بووین بە هاتنتان بەڕاستی ماشەڵاتان لەبێ خۆتانەوە نە پڕ زانیاری و پڕ معلومات بوون ئێمە پێویستما پێویست نەبوو هەر لێرە بین ئێمە زۆر زۆر بەخێر نا بێن بەعەکسەوە. بەرنامەکەتان پڕ بوونی ئێوە زانیاری کرد بەرنامەکەی خۆش کرد. پشیلەکەشتان ناینەوە دکتۆرە با لای ئێمە ئا، ئەم بێت. چاوشینەمان لولو نایەنەوە؟ با لای ئێمە ماشەڵا تازە چاوی بۆ زۆر زۆر خۆمان. جوانە جا چینە بۆ لەوەی لای خۆمە vox چێ پۆپێ. بیری ئەوەی خۆمی خستمەوە ئێ باشە پێم دەستان خۆش خۆشە. بێ و زۆر خۆشحاڵ بین زۆر زۆر خۆشحاڵ بووین. ئەزیزانم لیندا ڕای خەڵکمان وەرگرتووە لەسەر ڕاوبۆچوون لە بەخێوکردنی گیانلەبەرە ماڵەکان با هاوکارم ڕاسانە vox pop ی وەرگرتووە و بینەوە وەلاتان. لایەنی دینەکەی سەگ وەزان باش نییە لە ماڵا و لەبەر لیکەکەی ڕاست ئێستا کوتان هەیە و و پشیلەش لەبەر توکەکە هەرچەنە پشیلە وەکو ئەوەی کە بیستومە ئەڵێن حەڵاڵە لە ماڵا هەبێت بەڵام من بۆ خۆم هیچیانم نییە حەزیشیان لێ ناکەم هەم لەبەرەوەی کە بۆ ماڵ تۆزێک حەساسە بۆ کەسانی کە نەخۆش هەمیش بۆ یانی لایەنە دینیەکەشی. وەڵایی من بڵێم لەگەڵیام یان لەگەڵیان نیم یان یەک یەکلا نەبوومەتەوە بەڵام. هەندێک کەس وەکو حەزی تایبەتی خۆی ئەو شتە بەخێوەکە چکە لەوانەیە هەست بە سۆز و بەزەی بکا بەرامبەر بەو ئاژەڵانە کە ڕەنگە حکوومەت ئەرکی ئەو بێ ئەو شتە بکا بەڵام کە ناکرێ خەڵک بەزەیەکی هەیە بەرامبەر بەو ئاژەڵانە ئێنێتە ماڵەوە. لە بیر پەیوەندە کۆمەڵاتیەکان کەم بۆتەوانێ ئەو بەخێوکردنی ئاژەڵی تر بە هەموو جۆرەکانی ئەوانێ شتێکی زۆر باشە بۆ ناحیەی نەفسی و بۆ کۆمەڵێ نەخۆشی ئێستا سوودی لێ بینراوە. خۆی دوو سەرچاوە لە خۆی ئەگرێ سەرچاوەی یەکەم ئەگەر بێت و ئاژەڵە بە شێوەیەکی تەندروست و شێوەیەکی خزمەتێکی باشی هەبێت من لەگەڵیام چونکە ئاژەڵیش دواجار ڕۆحێکی هەیە لە ماڵە خەمڕەوێنە یعنی زۆر کات کابرا لە ماڵەکە ئاژەڵ بەخێوەکە فەراغێکی هەیە خۆی بەو ئاژەڵەوە خەریکەکە و خەمڕەوێنە و لەگەڵ ئەوەشا خزمەتێکە ئیتر حەزێکە دواجاریش مرۆڤ لەوە زەروریەتە کە تۆ مرۆ ئاژەڵ دۆست بیت یان ژینگە دۆست بیت دواجار ئاژەڵیش وەکو ئێمە ڕۆحی هەیە. ئینجا بۆمان دەرکەوت چۆن خۆمان بپارێزین کاتێک ئاژەڵی ماڵی بەخێوەکەین چۆن تەندروستی خۆمان و مافی ئاژەڵە ماڵیەکەش بین چونکە بەڕاستی ئاگالێبوونیان نەک تەنها خۆشەویستیە بەرپرسیارەتیەکە کە لەسەر شانمانە ڕاستە بەدڵنیایەوە جا دەست خۆش لیندا ئێمە هاوکارم ئەلەند بە ڕاستەوخۆ لەگەڵمانایە جارێ وابزانم ئامادەش نییە خۆی حازر نەکردووە با با پێشەوە تۆزێ قسەی خۆمان بکەین ئەو پشیلەی هەستە چۆن بوو لەگەڵ ئەلیندا وەڵاهی زۆر زۆر جوان بوو زۆر هێمن بوو ئەتر هەستێکی باشمە بوو بڕیارەکەم نەگۆڕی کەوتە ئێستا ڕقم لێتی وەڵاهی ئێستا وەکو ڕق ڕقم لێ نییە بەڵام حەز ناکەم بەخێرکەم ئەو بڕیارە دەست خۆش جا با بڕۆینە لای هاوکارم دکتۆر ئەلەند کە بەڕاستەوخۆ لەگەڵمانایە ڕاهێنەرێکی بەخێوکردنی سەگمان لەگەڵایە و ئەلەند گوێت لێمە؟ سڵاو لێبێ ئەلەند. سڵاوتان لێبێ ڕاسان و لیندا ئەم کاتەتان باش سڵاوم هەیە بۆ بینەرانی کوردسات و بۆ بینەرانی کوردسات تەندروستی خۆشەویستان ئەمڕۆ هاتوینەتە لای ڕاهێنەرێک کە ماوەیەکی زۆرە ڕاهێنان بە ئاژەڵەکان ئەکا بە تایبەتی سەگ ئەمانەوێ گفتوگۆی لەگەڵا بکەین و تا بزانین ئەو چۆن ئەو پیشەی هەڵبژاردووە و چۆن ڕاهێنانیان پێکا بۆیە ئێستا ئەمەوێ بچمە لای کاک هەڤاڵ کاک هەڤاڵ سڵاو لێبێ و ئەم کاتەو باش. بەخێر بێن سەرچاو دووبارە سوپاستان ئەکەین کە من چەند جارێکی تریش ئاگادارم کەیەوە لایەنی ئاژەڵان و ئاژەڵەکانتان بەسەر کردوەتەوانێ و زانیوتانە مرۆڤ بە تەنیا نیە لەسەر زەوی ئێمە هەموومان بەیەکۆین دەستان خۆش بێت. زۆر سپاس ئەکەم کاک هەڤاڵ. کاک هەڤاڵ ماوەی چەنێکە کە تۆ ئەم پیشەیە ئەکەی؟ تەبعەن ئێمە دە ساڵە لەم مەجالەین بەڵام لە مەجالەکەیا بە مەجالی ڤێتەنەریەوە بە مەجالی شۆردنەوە بڕینەوە توک بڕینەوە ئەم شتانەوە بەڵام وەکو ڕاهێنەری وا ئەڕۆینە پێخینە شەش ساڵەوە کە لەم مەجالەیا کارەکەین. باشە ئەتوانم بزانم کە چۆن ڕاهێنان بە سەگەکەی جا من زۆربەی ڤیدیۆکانتم بینیوە بەڕاستی زۆر سەرنج ڕاکێشە چۆن ئەم ڕاهێنانیان پێکەیت و بڵێن چۆن فێریانەکەی؟ تەبعەن ئەمە لە عیلمە خۆی پێش هەموو شتێ عیلمە چکە تێگەیاندنی ئاژەڵێک لەوەی کە تۆ چ داواکارییەکە هەیە لێی ئەو لە تۆ تێبگات ئەمە خۆی بۆ خۆی عیلمێکە کە ئەبێ ئەم سەگە بتوانیت تەرکیز خەیتە سەرەوە ئێمە پشت بە چی ئەبەستین یەکەم شت بە ڕەچەڵی ڕەچەڵەکی سەگەکە سایکۆلۆژیای سەگەکە شێوازی بەخێوکردنی لە لای کێ بووە بە دەست مناڵەوە ئافرەتەوە پیاوێکی گەورەوە بە تەمەنەوە بووە وە ئەو کەسەی کە ئەیەوێت لە داهاتووا چۆن بەخێوی ئەکا تەبعەن ئێمە بەم شێوەیە ئەڕۆینە ناو دیتێڵەوە ئەنجا وەکو دووبارە کارەکەینەوە لەسەر ئەوەی کە سەگەکە ئامادەکەینەوە بۆ ناو کۆمەڵگە لەبەرەوەی کە سەگ بە تەنیا نان و ئاو مهم نییە مهم مانەوەیە کاتێکیش ئەو نەیتوانی خۆ گونجاندن دروست بکات ئەو کاتە نامێنێتەوە لە ناو کۆمەڵگاکە. هیچ نمونەیەک هەیە کە ئێستا بتوانی چالاکیەک شتێک کە بۆمان بکەی؟ تەبعەن گلەییم لەسەر نییە چونکە بۆ من بابەتەکە کتوپڕ بوو بەڵام چەند سەگێکم هەیە لێرە تۆ یەک تۆز بڕۆ دواوە با سەگێکم هەیە نۆ ساڵە لێرەیە من توانیومە بیهێڵینەوە بەیەکەوە ئەسڵەن بۆ ئەو کەسانی کە کێشەیان هەیە ترسیان هەیە فۆبیایشیان لەگەڵ سەگا هەیە کام سەگە ئەم سەگەی من وامان لێ کردووە عەرەبی و ئینگلیزی و کوردیەکی زۆر باش دەزانێ ڕەشە. خۆشەویستان ئێستاش نمایشێکمان پیشانەیە کاک هەڤاڵ ئەگەر هاوکارم لێرەوە بۆمان پیشان بە. ئەمە ئەمە ڕەشەیە ئەم سەگە ئەم ئەمە ڕەشەیە ئەم سەگە هی خۆمە نۆ ساڵە هەمانە ئێستا تۆ نایناسی تا ئێستا نەودی وایە دەستی لێ هیچ کێشەیەکی نییە باشە ئەم سەگە بە تەواوی وامان لێ کردووە بۆی کەسانی کە ئەترسن مشکلی نەفسیان هەیە لە خۆیانەوە. ئێستا بۆ نۆ تۆ داچڵەکی بەڵام چەند جارێکی تر کە هاتیتەوە ئەم هەر وابوو سەیرەکی زۆر سەیفە ئەمە بەس دامان ناوە بۆ ئەو کەسانەی کە موشکیلەیەکیان هەیە و نۆ ساڵیشە لێرایە لەبەر دەرگاکە دایانین ئەنی بەخێراتنی میوانەکانمانەکە سەیریکان ئێستا بە یەک کەلمە باشە خۆشەویستان ئێستاش نمایشێکمان پیشانیا و ڕاستە. ئینجا چیتان بۆ کەم سەگێکمان هەیە گۆڵدنەکە با بێت سەگێکی ترمان هەیە ئەم سەگەمان بەڕیتانیە فامیلیە بۆ ناو خەڵکە و ئەم سەگە ئەو کەسانی کە لە ئەوروپان مناڵێکیان نەبێت چیەکەن من بۆی کە لەوانێ داهات ئەوە نەبێت سەگێک بەخێوەکەن لەگەڵیا بۆی مشکلەی نەفسیشی نەبێت سەیریکە ئەم سەگەمان هەیە کەمان بۆی گێت سێت ئەم سەگەمان هەیە بە شێوەیەکی گۆبووی سپین Good boy. Spin. Good dog. Sit. Yes. Down. No, no. Sit down. Spin. Good. Sit. Down. Down. کوڕم. يلا down. Good boy. Stay. ساکە بە تەواوی هادئە ئەزانێت چاوەڕێی ئۆردەرەکان دەکات باشە ئەم سەگە بۆ چییە بۆ کەسانەیە کە چەند مناڵێکیان هەبێ هەر خەریکی یاریکردن و ڕاکردن و ئەم فەردانە بکە بۆی سپین گود سیرکەن سیت هەی هەی کەم سیت هەلو گود بۆی بەڕاستی زۆر سەرنجڕاکێشە دنیام لە پشت ئەم چالاکیانەوە کە فێری بووە ماندووبوونێکی زۆر هەیە و بەڕاستی دەستخۆشیت لێ ئەکەین. زۆر زۆر سپاستان ئەکەم تەبعەن جاری وا هەیە من نامەوێت تەشبیهات بکەم بەڵام جاری وا هەیە مرۆڤێک بە زۆر تێگەیەندرێت تاوەکو شتێکی پێڵی بۆ دەکات کە تۆ ئەگەر ئاژەڵێ تێبگەینی سەیری ئەو قورسی یعنی ئەگەر ئاژەڵێ بخەیتە سەرەوەی کە تۆ چیتەوێ ئەو ئەوەت بۆ بکات چونکە ئەم سەگە لەسەر ئەم جادەی توی مەلیکی ئەمە بەڕەڵایەکەین ئەوە ڕوا ئەگەڕێ پیاسەی خۆیەکە ئیلاقی کەسی نییە تۆ ڕاتۆ شوێنەکەی خۆی واتە ساکە تەواو سەیڤە کێشەی نیە ئەمە ئەو ئەوەیە کە من باسم کرد کە ئەبێ گونجاندنی سەگ لەگەڵ شەخس و کۆمەڵگایا دروست بکەین. جا کاک هەڤاڵ ڕاستەکەی من ئەمیست بە تەواوی شوێنەکەمان پیشان بەی بەڵام ئەویان هەڵەگرین بۆ کاتی کە لەبری هاوکارانم پێم ئەڵێن کە کاتمان نەماوە ئەمەوێ بەوە کۆتایی بەو با بڵێین بابەتی ئەمڕۆ بێنم لەو کاتانەیا کە یەکێک لە دەرەوە ئەڕوا و سەگ دوایەکەوێ یاخود سەگ پەلاماریەیا چۆن هەڵسوکەوت بکەن و چۆن خۆیان پارێزن تۆ وەکو ڕایەنەرێ بۆمان باس بکەی زۆر سپاس. تەبعەن ئەم بابەتە با لەسەر دوو بنەچەیە. کاتێک سەگ هەستی کرد کە تۆ ئەترسیت یەکسەر هەستت پێ ئەکات ئەمە بەشی یەکەم واتە تۆ کەسێکی ئاسایی بە ئەمە ئەمە دووەم شت کاتێک کە تۆ هەستی نێچیر بوون بۆ خۆت دروست ئەکەی چونکە هەست باشە هەمیشە ڕاوکەر چیەکە دوای نێچیرەکە یەکەوێ کە تۆ ڕات کرد واتە تۆ نێچیری باشە بۆیە ئەم شتە زیاتر لەگەڵ مناڵا ڕایە بۆیە نا ڕامەکە هەستێکی ئاساییت هەبێت لەوانەیە ئەگەر وەڕەیەکیش بکات بەڵام کە زانی کە تۆ ئینێرجیت بەرزە لەو بەرزتری ئەو کاتە هەستی ڕاوکەر و نێچیر بوون دروست نابێت عەزێت نابێ موشکیلە دروست نابێ بەڵام لەبەرەوەی کە هەمیشە کەسەکان لەبەرەی بەری نەکەوتوون ڕائەکەن ساکانیش هەستی ڕاوکردنیان بۆ زیابێت و زینوە بێتەوانی. دەست و چاو خۆش بێ و زۆر سپاس کە لەگەڵمانا بووی. خۆشەویستانم ئەگەڕێمەوە ناو ستۆدیۆ بۆ لای هاوکارانم ڕاسان و لیندا و کاتێکی خۆش خواتان لەگەڵ. دەست خۆش بێ ئەلەن بەڕاستی ڕاهێنەر هەڤاڵ عەلی نمایشێکی جوانی کرد و دەرسێکی جوانیشی پێوتین کە سەگ هەست بە هەستەکانی ئێمە ئەکا ئەگەر ئێمە بترسین ئەو هەستی پێکا و لە هەست لە ترس لە ترسەکەمان تێکا جا بینی خۆمان بە ئەلەندیش تۆزێ ترسا لە سەگەکە ئەرێ وەڵا جا ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵ بووین لەگەڵتانا بووین هیوادارین سوودتان لێ وەرگرت بێت و هیوادارین تێگەشت بێتن لە شێوازی ڕاست بەخێوکردنی ئەم گیاندارە ماڵیانە و بە هیوای تەندروستیش باش بۆ هەموو لایەک و خواتان لەگەڵ بێ و کاتێکی شاد. تا یەکتر بینینە یەکتر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێ.